سڵاتان لەبێ مشاهدیم لە کەناڵی یوتیوب شادی ریڤیو لە ڤیدیۆیەک ترەگەڕام وڵاتان بۆ بەراوردکردنی نێوان دوو موبایلێکی شاومی و موبایلێکی گالاکسی یاخودی سامسۆنگ ئەویش موبایلی شاومی Mi9 SE کە تازە هاتووتە کوردستان و گالاکسی S10e بزانین کاملا دوو موبایلە باشترێکە لە کۆتایی بمانڕوو نەبێتەوە و بزانین کامیان بۆ ئێمە یاخود بۆ تۆ گونجاوە پێش هەموو شتێک سابسکرایب کەناڵەکە بکە و زەنگوڵەکە تەنی سابسکرایبەکەدا بگرە بۆ ئەوەی هەمیشە لە سەرجەم ڤیدیۆنەکەمان ئاگادار بیت بەڕێوەبێت. هەردوو موبایلەکە پیاچێنەوەمان پێشتر بۆ کردوونە بەجیا لینکەکە لە دیسکریپشن هەیە توان هەردوو موبایلەکە بەجیا سەنی تایبەتمەندیەکانی بکەن لەوێ دیتەڵی زیاتریشمان داوە لەسەر موبایلەکە. لە موبایلی Samsung Galaxy S10e وە دەست پێ دەکەین. کێشی موبایلی Samsung Galaxy S10e 150 گرام و ئەستوریەکەشی 7.9 ملیمەترە بەڵام بۆ Xiaomi Mi9 SE کێشەکەی 155 گرام و ئەستوریەکەی 7.5 ملیمەترە واتە ئەستوری کەمترە بەڵام کێشی قورسترە و لە هەردوو موبایلەکەیە شاشەکەیان بە گۆڕێلای ئاستی پێنجەم پارێزگای لێ دەکرێت ئاستێکی زۆر بەهێزە دژە نەک دژ بەڵکو بەرگریەکی زۆر بەهێزی هەیە لە ئەگەری شکان واتە بەرگەی پەستانی زۆر بەهێز دەگرێت بەڵام لە گالاکسی S10e شاشەکەی IP68 تێدایە لە Xiaomi Mi9 SE ئەم پارێزگاریە نییە یاخود ئەم IP68 بوونی نییە. شاشەی Samsung Galaxy S10e لە جۆری داینامیک گامۆلیدا و قەبارەکەی 5.84 ئینچە و توانستی شاشەکەشی 1080 پێکسل بۆ 2280 پێکسڵە و تایبەتمەندی SDR+ی تایە بەڵام لە Xiaomi Mi9 SE شاشەکە لە جۆری ئامۆلیدا و قەبارەی شاشەکەی گەورەترە قەبارەکەی 5.97 ئینچە و توانستی شاشەکەش 1080 پێکسل بۆ 2340 پێکسل لە جۆری Full HD Plus و تایبەتمەندی SDR لە شاشەکە بوونی هەیە لە Samsung Galaxy S10e SDR+ بوو بەڵام لەمایان SDR دەیە و لە ڕووی سیستەمی وەگەرخەرەوە دوو موبایلەکەەوە سیستەمی وەگەرخەری ئەندروید نۆیژەکەن سەرجە موبایلە نوێەکانی ئێستا لە بازاڕدا هەن ئەمانیش بە ئەندروید پای ئیژەکەن بەڵام Samsung Galaxy S10e بە ڕووکاری One UI بەڵام Xiaomi Mi9 SE بە ڕووکاری MIUI دا. بۆ پرۆسێسەر S10e پرۆسەسەری Exynos 9820 ئۆکتا-کۆڕی کۆمپانیای Samsung لە سەریەتی و 8 نانۆمەتریە و گرافیک کارتەکەشی لە جۆری ماڵێجی 76 MP12 بۆ Mi9 SE بە سنابدراگۆنی 712 نانۆمەتری ئەدرینۆ 612 گرافیک کارتەکەی بێگومان Samsung Galaxy S10e باشترە و سەریەتریشە چونکە 8 نانۆمەتریە کە ئەمەش وا دەکات پاتری موبایلەکە کەمتریش بەکاربهێنێت و لە ڕووی بیرگەوە موبایلی S10e بە بیرگەی 128 گیگابایت بۆ ڕامی 6 گیگابایت بەردەستە بۆ ڤێرژنی گلۆباڵەکەی واتە ڤێرژنە جیهانیەکەی و توانای بیرگە زیادکردنیشی هەیە بەڵام بۆ شاومیەکە بە 64 گیگابایت و 128 گیگابایتی بەردەستە بۆ ڕامی 6 گیگابایت و توانای بیرگە زیادکردنی نییە و لە ڕووی کامێراوە Galaxy S10e دوو کامێرا هەیە لە بەشی پشتەوەی ئەوانی 12 مێگاپیکسل کە تێکرانەوەی 1.5 و لە جۆری وایدا و تایبەتمەندی PDAF و OIS تایە Optical Image Stabilization و کامێرای دووەمیان 16 مێگاپیکسل و تێکرانەوەی ئەمیان 2.2 و لە جۆری ئەڵترا وایدا و توانستی ڤیدیۆ ڕیکۆردکردنەکەشی 2600 پێکسل بۆ 6 فرێم لە سەرکەیەکدا 1080 پێکسل بۆ 240 فرێم لە سەرکەیەکدا و 720 پێکسل بۆ 960 فرێم لە سەرکەیەکدا. بەڵام بۆ Xiaomi Mi9 SE سێ کامێرایە کامێرایەکە 4 مێگاپیکسل و تێکرانەوەکەی 1.8 و تایبەتمەندی PDAF تایە بەڵام تایبەتمەندی OIS تیانە و کامێرای دووەمیان 16 مێگاپیکسل لە جۆری ئەڵترا وایدا تێکرانەوەکەشی 2.4 و کامێرای سێمیان 8 مێگاپیکسل و تێکرانەوەی ئەمیشیان 2.4 و لە جۆری تێلەفۆتۆیە بەڵام لە S10e تێلەفۆتۆ نەبوو و توانای ڤیدیۆ ڕیکۆردکردنەکەشی 2160 پێکسل بۆ 30 فرێم لە سەرکەیەکدا 1080 پێکسل بۆ 30 فرێم لە سەرکەیەکدا 6 فرێم لە سەرکەیەکدا و 120 فرێم لە سەرکەیەکدا و 720 پێکسلیش بۆ 960 فرێم لە سەرکەیەکدا و تا توانای ڤیدیۆ خاوکردنەوەشی هەیە بە هەمان شێوەی S10e. بۆ کامێرای سێلفی S10e کامێرای سێلفیەکەی 10 مێگاپیکسلە و تیرەکرانەوەکەی 1.9 و تایبەتمەندی PDAF تایە و توانستی ڤیدیۆ ڕیکۆردکردنەکەی 2160 پێکسل بۆ 30 فرێم لە سەرکەیەکدا و 1080 پێکسل بۆ 30 فرێم لە سەرکەیەکدا بەڵام بۆ Xiaomi Mi9 SE کامێرای سێلفیەکەی 20 مێگاپیکسلە زۆر زیاترە لە
لە گالاکسی S10e تێوە تیرەکرانەوەی هاوێنەکەشی دوویە و توانستی ڤیدیۆ ڕێکۆردکردنەکەی 1080 پێکسڵە بۆ سیفرە مزرکەیەکدا بەڵام توانستی ڤیدیۆ ڕێکۆردکردنەکەی کەمترە لە S10e دەتوانی بە توانستی 2660 پێکسڵش بۆ سیفرە مزرکەیەکدا ڤیدیۆ ڕێکۆرد بکات. Samsung Galaxy S10e دەرچەی بارگاویکردنەوەکەی لە زۆر USB 3.1 Type-C بەڵام لە Xiaomi Mi 9SE دا زۆر USB 2 Type-C و دەرچەی 20 تەنها لە S10e بوونی هەیە و لە Xiaomi Mi 9SE بوونی نییە. لە ڕووی دەسەوەری پەنجەمەوەرەوە بۆ Xiaomi لە ژێر شاشەکەیدایە بەڵام بۆ S10e لە لای شاشەکەیە لە بەشی سەرەوە لە لای ڕاستی موبایلەکەیە. و بۆ پاتری موبایلەکە بۆ Samsung Galaxy S10e پاترێکی 3100 ملی ئەمپێرە و توانای خێرا بەرگاویکردنەوەکەشی 15 واتە و توانای خێرا بەرگاویکردنەوەی وایرلێسیشی هەیە 15 وات بە هەمان شێوە و توانای بەرگاویکردنەوەی موبایل و ئامێری تریشی هەیە بە توانستی 9 وات. بەڵام بۆ Xiaomi Mi 9SE پاترێکی 3070 ملی ئەمپێرە و توانای خێرا بەرگاویکردنەوەکەی 18 واتە. و نرخی Galaxy S10e بۆ پێی کە ئێستا لە کوردستان Galaxy S10 Plus هەیە بە نرخی $830 نەمبیست تا ئێستا Galaxy S10e بێتە کوردستان بەڵام گەر بێت لەوەیە نرخەکەی لە $600 کەمتر یان زیاتر لە $600 بێت. بەڵام بۆ Xiaomi Mi 9SE هەروەکو لە سەرتاوە باسمان کرد کە ئێستا لە کوردستان بەردەستە بە نرخی $310 و بە نرخەکەی Galaxy S10e دەتوانین دوو موبایلی Mi9 SE بکڕیت و موبایلی Xiaomiەکە بکڕیت. نرخەکەی زۆرە پێم وایە. بەڵام سامسۆنگ هەروە فێرە نرخی زۆرە بۆ موبایلەکانی بەڵام Xiaomi نرخی کەمترە بەڵام بەشێک تایبەتمەندیەکانی کەمترە وەکو IP68 تێدا نییە. سۆز بەسەرکردنی ڤیدیۆکە سابسکرایب بکەن ئاڵەکە لە بیر مەکە و شەیرێکە بۆ هاوڕێکانت تاوەکو ڤیدیۆیەکی تر خواتان لەگەڵ.